چەند داواکاریەکە تا ئێستا ساڵانەکە ئەم یادە دەکرێتەوە هاوڵاتیان بە جوێ بەرپرسانیدادن ئەو سێ داواکاریانەکە سەرەکین وە دەکرێت بەشێک لە کێشەکانی شاری قەڵازە چارەسەر بکەکردنەوەی مەرزی کێلەیە کە دەروازەیەکە بۆ ئەوەی بەشێک لە کار و کەسابەت و ئابووری ئەم منتیقێ ببژێنێتەوە و هەروەها کێشەی ئەو کە کێشەیەکی ساڵانە و هەمیشەی ئەم شارەیەکە هەم لە وەرزی دستان و هەم لە وەرزی هاویندا بە شێوەی جۆراوجۆر ئەم کێشەیە سەر هەڵداتەوەکە ئەویش بە دروستکردنی بەنداوێککە بەناوی بەنداوی دەڵگەیە تا ئێستا دارێکی لێ نەخراوەت سەربەردێت و هەروەها دووسایدکردنی نێوان ڕانی و قەڵازەکە ئەمەش بڵێن جگەلەوەی ئەو هەموو قوربانی و زەرەر مادیانە کە بەر هاوڵاتیانی ئەم سنوورە دەکەوێت ساڵانە ئەمە سێ داواکاری سەرەکین کە تا ئێستا هیچی بە هیچ نەکراوە. جێبەجێنەکردنی داواکاری هاوڵاتیانیش دەگەڕێتەوە زیاتر بۆ ئەو ئیرادەی کە هاوڵاتی بەرامبەر بەم دەسەڵاتە هەیەتی کە نەیتوانیوە فشارێک دروستکە بەرامبەر بە دەسەڵات کە بتوانێت بەشێک لەو داواکاریانە جێبەجێ بکات. خۆتان دەزانن ئێستا زرووێک هاتۆتە پێشەوە ینی لەوە چی هەموو ئەو پرۆژانەی کە پەیوەندیان بە بودجێەوە بەرهێنانەوەیە بە بودجێی ئیستیسماریەوە هەیە لەوە چێ بکەونە جێکاری گەریەکانی ئەو هەلومەزە نوێی کە هاتۆتە پێشەوە من تەمە نارەکەم ئەو هەلومەزە یا ئەو بارودۆخوا زوو تێبپەڕێت و بۆ ئەوی ڕوتی جێبەجێکردنی پرۆژە و خزمەت گوزاریەکانی بچێتەوە سیاقی تەبی تەبیعی خۆی و بۆی خەڵک بتوانانی ئیسفاری گەوریان لێ بکە. That's right.